لە مەراسیمێکدا و بە ئامادەبوونی پێشمەرگە بریندارەکانی جەنگی دژە تیرۆر و لێپرسراوە حزبی حکومیەکان و ژمارەیەک لە هونەرمەندانی گەرمیان گروپی شانۆکارانی کەفری پێشەنگایەکی شێوەکاریان بە ناوی پێشمەرگە ڕەمزی قوربانیدانە کردەوە. تێیدا چەندین تابلۆیان نمایش کرد کە گزارشتیان قارەمانێتی و چاونەترسی پێشمەرگە دەکرد. پاشان بە مەبەستی خستنە ڕووی دڵسۆزی و قوربانیەکانی پێشمەرگە فیلمێکی دۆکۆمەنتاری نمایش کرا. لە مەراسیمێکدا بە ئامادەبوونی پێشمەرگە برینداریەکانی جەنگی دژە تیرۆر و لێپرسراوانی حزبی و حکومی و ژمارەیەک لە هونەرمەندانی گەرمیان گروپی شانۆکارانی کفری پێشانگایەکی شێوەکاریان بە ناوی پێشمەرگە ڕەمزی قوربانیدانە نمایش کرد. پاشانیش مەبەستی خستنە ڕووی دڵسۆزی و قوربانیەکانی پێشمەرگەش فیلمێکی دۆکۆمەنتاریان بە ناو نیشانی خوێنی پێشمەرگە برینداریەکان نمایش کرد. دواتریش هەر لە درێژەی ئەو مەراسیمەدا لەلایەن گروپی شانۆکارانی کفریەوە خەڵات بەسەر سەرجەم پێشمەرگە برینداریەکاندا دابەشکرا. ئەو پێشمەرگە بریندارانەش وێ ڕایستایشیان لە دڵسۆزیەکانی خەڵکی کوردستان و شانۆکارانی کفری ڕاشیان گەیاند ئەوان لە پاش گەڕاندنەوەی باری تەندروستیان ئامادەن جارێکی دیکەش بگەڕێنەوە بەرەکانی جەنگ بۆ پاراستنی خاکی پیرۆزی کوردستان. دنیا بە هیوای چاکردنەوە بۆم بریندارانەی خۆزم یەکێک وە خۆم ئامادەم چاک بوومەوە بە زووتری کار بگەیمە هاوڕەکانم لەبەرەوەی شەو ڕۆژ دوعای خێرام بووەکەم هەتاوەی زوو چاک بوومەوە بگەیمە هاوڕەکانم. وڵات پێویستی بە بەرخۆدانە، هەرچی کاتێ پێویستی بە گیانی ئێمەش ئامادەین بە هەموو گیان، بە هەموو ڕۆح، بە هەموو خوێنمان بەرگەی لە خاک وڵات بکەین. بەڕاستی من یەکێکم لە بریندارانی جەلەولا، شانازی یەکەم بەوەی کە بریندار بووم. برینداریش نابێتە نسیبی هەموو کەس، یان شەهید بوو نابێتە نسیبی هەموو کەس. دیار ئەو کەسانە خەڵات کراون. تۆزانە بوای دێم کردووە کە بڕۆم بەرگری لە خاکی خۆم بکەم و کە بریندار بووم دووبارە هەم بڕۆمەوە کە شەهید بنۆک ئەو برا شەهیدەکە مانشە دەسەڵات نیە. من خۆشی خاکی خۆمان وای پێم کردووە، گیانی خۆم بەخت کەم لە پێناوی خاکی خۆمانە. من لە نەخشبەندی بریندار بوومە و ئینشەڵا چاک بووم دووبارەش ئامادەم خۆم بدەم بە شەهیدکردنی لە پێناوی ئەم خاکە خۆشەویستەی خۆمانە. ئامادەکارانی مەراسیمەکەش ئاماژەیان بۆ کرد پێشمەرگەوەک هێزێکی شۆڕشگێر و پارێزەری ڕاستەقینەی کوردستان بە قوربانیەکانیان سەلماندویانە کە ئەرکێکی پیرۆزە لەسەر هەموو تاکێکی کورد پشتیوانی خۆیان بۆ هێزەکانی پێشمەرگە دەربڕن و دووپات بکەنەوە. لە ژێر دروشمی پێشمەرگە سنبولێک بۆ مخاومەت دیارە ئێمە هەستکردمان بەوەی کەوا هێزی پێشمەرگە هێزێکن ناوێکی پیرۆزیان هەیە. لەگەڵ ئەوەیشە ئەگەر لەگەڵ ئەوەی کەوا ناوێکی پیرۆزیان هەیە، دیارە پێشمەرگە ئەگەر نەبێ کورسانە بێتە بەشێک لە نەبوون، بۆیە لە ڕووی معنەیاتەوە ئێمە پێمان باش بوو ئەو برا پێشمەرگانە خەڵاتی ڕێزانان بۆ بکەین و فیلمێکی دۆکۆمەنتاری لەسەر ژیانیان ئامادە بوو. تەقریبەن ئێمە چالەکیەکان ماسێ بڕگە بوو، بڕگە یەکەم پێکات بوو لە پێشانگایەکی شێوەکاری پەیکەرسازی کە پێنج پەیکەری تێدا نمایش کرا. بڕگەی دووەم فیلمێکی دۆکۆمەنتاری بوو لەسەر ژیانی پێشمەرگەکان. بڕگەی سێمیش دابەشکردنی خەڵاتی ڕێزێنان بۆ پێشمەرگە بریندارەکان کە پێکهاتبوون لە ئاژدە پێشمەرگە. لە قەزای کفریەوە دڵنیا مەحموود، کەناڵی ئاسمانی کەرکووک.